بەڕێوەبەری پەروەردایی مۆسەنا بە نەخۆشی مرد خەڵک زۆریان پێ ناخۆش بوو. مۆزەفەکانی تەربیە چون دەرگای ژووری مدیریان کردەوە ژنێک چووە ناوەڕاستیان. ئەوانیش لە فیکەی خۆیان تێگەن. هەستانەوە سەر پێ بە سنگە کوتێ و واوەی لێ مدیریان لاواندەوە. ژنێک یەک لەسەر یەک ئەڵێ شێرە شێرە سەعد خوزەیر شێرە. ئەوانی تریش ئەڵێن ئەرێ وەڵا شێرە. ئەم سنگتانە لە بەڕێوەبەرایەتی گشتی پەروەردەی مۆسەنایە لە ژووری مدیری ڕەحمەتی خۆی. دنەکان لە پڕا گەرمە بن تا ئەتوانن لە سنگ و شان و ملیانە دیسان دێنەوە سان سفر. یەکێکیان هەیە دەنگی خۆش نییە ژنێکیان کە ئەو شیعر و شانامە بەسەر مدیرە ئەڵێ نەشاز ئەکا. یەکێکی تریان هەیە خۆشتر ئەیڵێ جەماعەت بەوە باش گەرمە.